السلام عليكم هاوڕێیانی ئەزیز من نیگا ئیمادم ئەمڕۆ ئینشاءالله لەگەڵتانە ئەبم بۆ باسکردنی لێکچەری یەکەمی پاراسایت. با یەکەم جار پێناسەیەکی پاراسایت وەربگرین بزانین پاراسایت چییە. ئەڵێن its biological definition is an animal or plant which lives in or upon another organism and draws its nutriment directly from it. واتە چی؟ واتە پاراسایت ئەنیماڵێکە یاخود پلانتێکە کە لەسەر ئۆرگانیزمێکی تر ئەژی یاخود لەناو ئۆرگانیزمێکی ترە ئەژی کە هەموو خۆراکە مادەکانی خۆی لەوە وەرەگرێ. By this definition, all infectious agent, virus, bacteria, fungi and protozoa کە پێشەنگیەکان و هەڵمەند کە کرمەکانێک درێتەوە هەمویان چین هەمویان پاراسایتن. But traditionally protozoa, helminth and medical arthropod واتە جمگە پێیەکان so-called parasite are studied in medical or human parasitology کەواتە ئێمە بە شێوەیەکی گشتی لە human parasitology باسی پرۆتۆزوا پێشەنگیەکان و کرمەکان و جمگە پێیەکانەکەین. و هەروەها پاراسایت خۆی بە شێوەیەکی گشتی کرێ بە دوو بەشەوە کە ئیندۆپاراسایت و ئەکتۆپاراسایت دەکرێتەوە. ئەڵێن ئەو پاراسایتانی which lives within the host is called the endoparasite. واتە ئەو پاراسایتانی کە لەناو هۆستەکەیانە ئەژین پێیان ئەوترێت چی پێیان ئەوترێت ئیندۆپاراسایت کە نمونەمان بۆ ئەمە کێڵیشمانیایە و invasion لەلایەن ئەم پاراسایتانەوە پێیان ئەوترێت چی پێیان ئەوترێت infection واتە توشبوون بەم پاراسایتانە پێیان ئەوترێت چی پێیان ئەوترێت infection. و هەروەها زۆربەی نەخۆشیەکان کە تووشی مرۆڤ بێ بەهۆی چێوە بەهۆی ئیندۆپاراسایتەوە تووشە بێ. و ئیندۆپاراسایت خۆشی ئەکرێتە دوو جۆرەوە کە obligate parasite و facultative parasite. obligate parasite کام جۆری پاراسایت ئەگرێتەوە؟ ئەو پاراسایتانە ئەگرێتەوە کە dependent upon their hosts and usually cannot survive if kept isolated from them. واتە 100% پشت بە هۆستەکان ئەبەستن بۆ دەستکەوتنی خۆراک و دەستکەوتنی شوێنێک بۆمانەوە بۆ ژیانین. ئەگەر بێت و لە هۆستەکانیان دوور بخرێتەوە ئەم پاراسایتانش لە ناوەچن. بەڵام facultative parasite خۆیان کام جۆری پاراسایتانە؟ ئەوانن کە free living organism واتە خۆیان بە شێوەیەکی گشتی پاراسایتێکی سربەخۆن و ئەتوانن بۆ خۆیان ژیان بکەن. بەڵام ئەگەر بێت و لە حاڵەتێکە پێویستی بۆ بێت کە ببێ بە پاراسایت ئەتوانێت ببێ بە پاراسایت و لەسەر هۆستێک بژی بە گوێرەی چیەکێ بە گوێرەی مۆدەکەوتمان بە گوێرەی بارودۆخەکەی. و جۆری دووەمی پاراسایت ئەکتۆپاراسایتە کە ئەو پاراسایتانە ئەگرێتەوە کە outer surface or in the superficial tissue of the host ژیانەکەن. نمونە لایسمان هەیە پاراسایتی لایس. The infection by this parasite is called infestation واتە ئەبێتە هۆی نەخۆشیە پەتاییەکان زیاتر. با پێناسی هۆست بکەین بزانین هۆست چییە؟ Host is defined as an organism which harbors the parasite and provides the nourishment and shelter. کەواتە هۆست ئەڵێ ئەو ئۆرگانیزمەیە کە پاراسایت لەخۆ ئەگرێ و هەروەها خۆراکە مادە و شوێنێک بۆ مانەوە بۆ پاراسایتەکان دابینەکە. These hosts in comparison to their parasite are relatively larger in size. کەواتە خانە خوێیەکان یاخود هۆستەکان لە سایزە گەورەترن لە پاراسایتەکان. The host may be of the following types: definitive host, intermediate host, reservoir and paratenic host. لێرە باسی پێنج جۆری هۆستەکەین کە پاراسایتەکان بۆ تەواوکردنی لایف سایکل و بۆ گواستنەوەیان لە هۆستێکەوە بۆ هۆستێکی تر بەکاری هێنن. یەکەم دانە باسی definitive هۆستەکەین کاڵین ئەو هۆستانە ئەگرێتەوە which harbor the adult parasite کەواتە کام جۆری پاراسایت لەم هۆستانەیە ئەبێ ئەوانەی کە ئەدڵتن. طبعاً ئێمە لە دیڤلۆپمنتی پاراسایتە larval stageمان هەیە کە خۆی چەند ستیجێک ئەگرێتەوە larval stageەکە بە هەمان شێوە و هەروەها لە دوای larval stageە زۆربەی پاراسایتەکان ئەچنە adult stage یاخود ئەبن بە adult parasite. لە دوای ئەوەی کە larval stage تەواوەکەن ئەبن بە adult parasite لەکوێ ئەمێننەوە لە definitive هۆستا ئەمێنەوە. most highly developed فۆرمی یاخود ئەو پاراسایتانی کە بە شێوەیەکی بەرچاو دیڤلۆپیان کردو چکەوتمان ئەدڵ پاراسایتەکانی ترەکەوێتە قۆناغە کۆتاییەکانی گەشەی پاراسایتەوە یاخود ئەو پاراسایتانی کە بە شێوەیەکی توخمانە زۆرە بن هەر لە definitive هۆستا ئەبن. The definitive host may be human or non-human living things. و هەروەها intermediate hostمان هەیە کە ئەمەیان چێگرێتەوە which harbor the larval stage of parasite development. وتمان ئەمەیان چییە؟ ئەمەیان قۆناغە سەرەتاییەکان چکۆتمان larval stage قۆناغە سەرەتاییەکانی گەشەی پاراسایتە بۆیە قۆناغە سەرەتاییەکان یاخود larval stage لەکوێ
گەشەکەن لە intermediate host گەشەکەن یاخود ئەو پاراسایتانەی کە بە شێوەیەکی ناتوخمانە زۆرە بن لە intermediate host بن. Sometimes two different hosts may be required to complete different larval stage. وتمان larval stage خۆی لە کۆمەڵی قۆناغەگرێتەوە ستیجی یەکەمی لارڤڵ ستیجی دووەمی لارڤڵ چەندانەیەکە گرێتەوە بە گوێرەی پاراسایتەکەش ئەگۆڕێ ئەڵێ هەندێک پاراسایت بۆ تەواوکردنی ئەم لارڤڵ ستیجە پێویستی بە دوو intermediate host هەیە کە یەک بە دوای پێیانەوترێت first intermediate host and second intermediate host و هەروەها reservoir hostمان هەیە کە ئەڵێن which harbor the parasite and service as an important source of infection to another susceptible host are known as reservoir host. کەواتە ئەمە چییە؟ بریتیە لەو هۆستەی کە ئەبێتە هۆی گواستنەوەی پاراسایت لە هۆستێکەوە بۆ هۆستێکی تر واتە وەکو چۆن بڵێن ئەمە خۆی بۆ نمونە ئاژەڵێکمان هەبێ کە پاراسایتێکی تیا بێ ریزەرڤێر هۆست بێ ئەو ئاژەڵە ئەو پاراسایتە بگوازێتەوە بۆ مرۆڤ بەو شێوازەی ئیتر مرۆڤەکە هەرچی هۆستێک بێت یعنی definitive host بێ یان خود intermediate host بێ کاتە reservoir host سەرچاوەیەکە بۆ infection سەرچاوەیەکە بۆ دروستبوونی نەخۆشی چکە ئەبێتە هۆی گواستنەوەی پاراسایتەکە و parasitonic hostمان هەیە یاخود transport hosتی پێ ئەوترێت. The larva of some parasite can invade a non-normal host but cannot develop. کەواتە ئەمە ئەم پاراسایتە ئەچێتە parasitonic hostەوە یاخود transport host یاخود non-normal host ئەو سێناوەی هەیە کە لەویایە دیڤلۆپ ناکا بەڵام چی ئەکا لارڤڵ ستیجەکەی خۆی ئەهێڵێتەوە واتە ئەو پاراسایتانی کە لە لارڤڵ ستیجن کە ڕۆشتە ناو ئەم نۆرمال هۆستەوە ئیتر گەشە ناکرد بەڵام لارڤڵ ستیجی خۆیان هەر ئەهێڵنەوە واتە نایەڵێ هیچ بەسەریابێت. The larva enter a normal definitive host ئەڵێ ئەگەر ئەو larval stage بچێتە definitive hostێکەوە کە ئەوە پێدرێن normal host لەویا چیەکە continue to develop into adult worm ئەبێ بەچی ئەبێ بە adult wormێک. The non-normal host is called a parasitonic host or transport host. It functions as a transport or carrier host. کاتە ئەمە وەکو چی کارەکە وەکو هەڵگرێک کارەکە بۆ گواستنەوەی پاراسایتەکە بەبێ ئەوەی کە larval stageەکە develop بکە. و accidental hostمان هەیە ئەمە ئەڵێن چییە؟ ئەو هۆستەیە which the parasite is not usually found. E.g. man is an accidental host for cystic echinococcus. بۆ نمونە cystic echinococcus ئەمە خۆی پاراسایتێکە کە زیاتر لە ئەنیمەڵا هەیە لە دۆک و شیپ و پیگ و گۆت و ئەو جۆرە ئەنیمەڵانە هەیە بەڵام ئەگەر بێت و ئەم هۆستە بگوێزرێتەوە بۆ مان بۆ مرۆڤ مان لێ من بستی هیومن ئەم بستی مرۆڤە ئەگەر بگوێزرێتەوە بۆ مرۆڤ ئەوە ئەبێ بە accidental host واتە ئەمە هۆستی ڕاستەقینەی خۆی نییە تەنها گوازراوەتەوە بۆ ئەم جۆرە هۆست. شتێکی ترمان هەیە کە پێوترێت symbiosis کە بەواتای living together of both members of species بەواتای هاوگوزەرانی دێت یاخود هاوژیانی ئەڵێن هەر ئۆرگانیزمێک کە بەشێکی ژیانی یاخود هەموو ژیانی پێویست بکابەوەی کە لەسەر ئۆرگانیزمێکی تر بژی کە لە different species بێ پێوترێکی پێوترێت symbiont یان symbiote and the relationship is designed as symbiosis. و symbiosis کە هاوگوزەرانی وتمان سێ جۆر ئەگرێتەوە بە شێوەیەکی گشتی commensalism, mutualism and parasitism. Commensalism it was from Latin from eating at same table واتە لە هەمان دەفرا خواردنەکەی خۆیان دەسەکەوێت بەواتای چی دێ بەواتای ئەوەی بۆ نمونە ئێمە وێڵێکمان هەیە ئەم وێڵە لەگەڵ ئەم بارنیکلسانی کە لەسەر وێڵەکە ئەژین واتە لەسەر ئەو خۆراکی کە وێڵەکە ئەیخوا ئەمانیش لەسەر ئەو خۆراکە ئەژین و لێرەیە بارنیکلسەکە سوودی خۆی پێ ئەگا beneficial to one partner کە بۆ نمونە بارنیکلسەکەیە و هەروەها وێڵەکە at least not disadvantage بۆ نمونە وێڵەکە بەلایەنی کەمەوە هیچ زیانێکی پێناکە و جاری واش هەیە سوودی پێناکە لە هەنێ نمونی ترە. The two partner can survive independently هەردوو پارتنەرەکە ئەتوانن بە شێوەیەکی سربەخۆ بتوانن بەردەوام بن لە ژیانکردن. و mutualism ئەمەیان چییە is an association in which the mutualist and the host depend on each other. لێرە وتمان لە commensalismەکە وتمان independent بەڵام لێرە depend on each other physiologically. It is seen where such association are beneficial to both partner. کەواتە لێرە ئەمە زیاتر لەو نمونانە بینرێت کە ئەو ژیانکردنە بەیەکەوە
سوودی هەبێ بۆ هەردوو پارتنەرەکە بۆ هەردوو ئۆرگانیزمەکە بۆ نمونە ئێمە بیمان هەیە لەگەڵ فلاوەرە بی خۆراکێکی خۆی لە فلاوەرەوە دەسەکەوە فلاوەریش بۆ گواستنەوەی دەنگە هەڵاڵەکانی پێویستی بە بی هەیە و parasitismمان هەیە is another type of symbiotic relationship between two organisms. A parasite, usually the smaller of two, and a host upon which the parasite is physiologically dependent. کاتە لە parasitism symbiotic parasitism باسەکە زیاتر لە نێوان parasite و host. The relationship may be permanent, as in the case of tapeworm found in the vertebrate intestine. ئەڵێ ئەکرێ ئەو relationship بۆ هەمیشەیی بێ بۆ نمونە tapeworm کە جۆرێکی هەڵمەستەکانە کە لە ڕێخۆڵی بڕبڕەدارەکانە لەوانەیە بۆ هەمیشە بمێنێتەوە یاخود temporary بێ واتە کاتی بێ کە بۆ نمونە female mosquitoمان هەیە یاخود تکمان هەیە کە خۆراکەکەی خۆیان لەسەر بڵدی هۆستەکانەوە دەسەکەوە. In another word, it is a symbiotic relationship in which one animal, the host, is to some degree injured through the activities of the other partner, the parasite. کەواتە ئەڵێ ئەمەیان جۆرێکی هاوگوزەرانیە کە هۆستەکە بۆ نمونە زیانی پێگا بەهۆی چالاکیەکانی پاراسایتەکەوە. و life cycle parasite دوو جۆرە direct و indirect. Direct calling when a parasite requires only single host to complete its development. کەواتە ئەڵێ چی ئەگرێتەوە ئەو پاراسایتان ئەگرێتەوە کە تەنها یەک هۆستیانە بێ بۆ ئەوەی کە دیڤلۆپمنتی خۆیان تەواو بکەن و پێی ئەوترێکی پێوترێت direct life cycle وەکو ئینتامیبە histologica requires only a human host to complete its life cycle. بەڵام indirectەکە ئەوەیە کە بۆ نمونە پاراسایتەکە require two or more species of hosts to complete its development وەکو چی؟ وەکو مەلاریا کە پێویستی بە هەردوو human host و مۆسکیتیو هەیە بۆ ئەوەی کە life cycleەکەی خۆی تەواو بکات. و هەروەها ئێستا ئێمە لێرە باسی سوود و زیانەکانەکەین کە پێیوەستە بە شێوازی ژیانی مشەخۆرەکەواتە پێیوەستە بە شێوازی ژیانی پاراسایتەکەەوە نەوەک هۆستەکە. سوودەکەی چییە بۆ نمونە کاتێکە پاراسایتەکە لۆکەیتە بێ لە هۆستێکە ئیتر پێویست ناکە کە بە دوای هۆستی ترا بگەڕێ و هەروەها هەر لەو هۆستەیە خۆراک بە شێوەیەکی هەمیشەیی هەیە بۆی و هەروەها پێویستی بەوە نییە کە میکانیزمی ئاڵۆز بەکاربێنێ بۆ گرتنی خۆراکەکە چکە خۆراکەکەی لە هۆستەکەەوە دەسەکەی و هەروەها پێویستی بەوەش نییە کە food processing ئەنجام بداواتە پێویستی بەوە نییە کە وزەیەکی زۆر سەرف بکات لە food processing چونکە ئەو خۆراکی کە دەستێکەوێت لە هۆستەکەەوە هەمووی پرۆسس کراوە بە شێوەیەکی گشتی و هەروەها پارێزراوە لە گۆڕانکارە ژینگەی دەرەکیەکان و پارێزراوە لە نێچیر و پارێزراوە لە نەخۆشی و هەروەها کاتێکیش کە بۆنە هۆستەکە یاخود ڤێکتەرەکە لە ئینڤایرۆمنتەکەەوە چێ بۆ ئینڤایرۆمنتێکی تر ئەم پاراسایتیش لەگەڵی ئەگوازرێتەوە پێویست ناکە پاراسایتەکە بەدوای ئەوەیە بگەڕێکە بگوێزرێتەوە بۆ شوێنێکی تر و هەروەها can devote larger portion of energy intake to reproductive output than a free living organism و هەروەها ئەو وزە زیادی کە ئەیمێنێتەوە بۆ reproductive بەکاری هێنێ. و disadvantageەکانیش بریتەیە لەوەی extreme host specificity can increase vulnerability to extinction واتە گەربێت و بۆ نمونە پاراسایتێک تایبەتمەند بێ بە هۆستێکی دیاری کراو ئەوە لەو کاتێک کە هۆستەکە نامێنێ پاراسایتەکەش لە ناوەشێوە must locate at optimal site on or in host to ensure food and survival must adapt to host's internal physiological واتە ئەبێ لەگەڵ internal physiology هۆستەکە ئەداپتیشن بکاتە خۆگونجاندن کە ئیتر IPHەکەی بە یان تەمپریچەرەکەی بێ و هەروەها ئەبێ زاڵ بێ بەسەر ئیمیون دیفەنسی هۆستەکەیە و هەروەها بڵاوبوونەوەی ئەو پاراسایتە زۆر دیاریکراوە یاخود زۆر سنووردارکراوە بەهۆیەوەی کە بۆ نمونە هۆستێک تەنها لە شوێنێکی جوگرافیا هەیە واتە لە شوێنێکی ترانی ئەگەر بێت و ئەم پاراسایتت بە هەمان شەو تابەتمەند بێ بە ئەو هۆستە ئەگەر بێت و لە شوێنی ترا هۆستی تری لەم شێوەی نەبێ و کاتە پاراسایتەکەش ناتوانێت بڵاو بێتەوە. Transmission can be extremely risky and most offspring die before establishing in a new host. واتە چی؟ واتە گواستنەوەی ئەم پاراسایتە لە هۆستێکەوە بۆ هۆستێکی تر زۆر مەترسیدارە چکە جاری وا هەیە ئۆفسپرینگەکان ئەمرن پێش ئەوەی کە بچنە هۆستێکی تر واتە پێش ئەوەی کە بتوانن سایتێکی گونجاو بۆ خۆیان بدۆزنەوە. و هەروەها باسی مۆدلێک لە لایف سایکڵ پاراسایتەکەی کە لە دوو بەشی سەرەکیان خۆی بینێتەوە extra human stage و human stage. extra human stage چیە؟ ئەوەیە کە پاراسایتەکە growth و developmenتی خۆی ئەکا لە مۆسکیتی و لە ڤێکتەرەکە یعنی بە کورتەکەی لە ئەنیماڵەکە بەڵام لە human stage پاراسایتەکە maturation و replicationی خۆی ئەکا لە humanە. طبعا
لا extra human stage ئێمە ئەتوانین ڕێگری لێ بکەین کە ببێ بە human stage ئەوش لە ڕێگەی بەکارهێنانی کۆنترۆل مێژەرەکانەوە وەکو چی وەکو insecticides potable water واتە چی واتە مێروکوژەکان بەکار بهێنین بۆ ئەوەی کە ئاوی خواردنەوە پاک بکرێتەوە و ئەو پاراسایت و یاخود ئەو مۆسکیتو ڤێکتەرانی کە پاراسایتەکەیانتیایە بکوژرێن و لە ناو بچن ئەمە بۆ ئەوەی کە ڕێگری بکە کە پاراسایتەکە بێتە infective stage. infective stage بریتیە لە چی بریتیە لە ڕۆشتنی پاراسایتەکە لە extra human stage بۆ human stage و هەروەها لێرەشە ئێمە پێشەوەی کە ئەو پاراسایتە maturation و replication کە ئەتوانین ڤاکسین بەکاربێنین و هەروەها ئەتوانین کیمۆپرۆفیلاکس وەکو کلۆرۆکین بۆ مەلاریا بەکاربێنین کە ئەوش هەر درەگ تریتمنتەوە درەگ تریتمنتێکی تر وەکو پرازیکوێنتەڵ ئەتوانین بۆ سیستریکۆسس بەکاری بهێنین و هەروەها infective formiش لێرەیە دروستە بێت کە بریتیە لەو پاراسایتی لە human stageەوە ئەتوانێت بچێتە extra human stage واتە جۆرێک دروست ئەکات کە دووبارە بتوانێت هۆستێکی تر توش بکە ئیتر ئایا مرۆڤێکی تر توش بکە یاخود ئەنیماڵێکی تر توش بکات و ئەوش بێتە هۆی گواستنەوە ئەم قسانی ئێرە زۆربەی دووبارەیە تەنها ئەمانی ئێرە نەبێت کە immunization وەکو vaccination prevent the symptomatic infection واتە ڕێگری ئەکا کە نیشانەکان دەربکەوێت لە نەخۆشەکە خود لە مرۆڤەکە by inhibiting or killing the parasite as it enters or replicate within the human host. و chemoprophylaxis is used to inhibit parasite replication and thus prevent symptomatic infection. ئەمیش بە هەمان شێوە نایڵە نیشانەکان لە نەخۆشەکەیە دەربکەوێت. بەڵام نە immunization واتە نە vaccination نە chemoprophylax prevent the initial entry of the parasite ناکەن واتە ڕێگری ناکەن لە ڕۆشتنەوەی سەرەتای پاراسایتەکە بۆ ناو مرۆڤ واتە ڕۆشتۆتە ناوەوە بەڵام ئەمان وەکو دەرمانێک بەکارەهێنرێ و درەگ تریتمنتی ترمان هەیە کە بەکارەهێنرێ بۆ ئەوەی ڕێگری بکرێت لە مردن و نەخۆشیەکی تونتر لە نەخۆشەکەیە with established infection. Factors contributing to problems of parasitic diseases واتە ئەو هۆکارانەی کە پەیوەندیان هەیە بە زیاتر بڵاوبوونەوەی نەخۆشە پاراسایتێکان بۆ نمونە poverty واتە هەژاری بە تایبەتی لە شوێنە هەژارنشینەکان کە کەمتر گرنگی بە پاک و خاوێنی و کەمتر گرنگی بە تەندروستی درێ ئەوەی هەیە بخورێت و بەکار بهێنرێ. lack of sanitation کەمی پاک و خاوێنی complacency باواتە وەرێکە کەسەکان کەمتر گرنگی ئەدەن بە پریڤنشنی خوان یاخود کەمتر گرنگی درێ بە کۆنترۆل مێژەرەکان بە تایبەتی ئەمە نمونەمان هەیە کە لە سەردەمی کۆرۆناکەی خەڵکانێکی زۆر لەبەرەوەی کۆرۆنا زۆر بڵاو بوویەوە خەڵکانێکی زۆریش پارێزگاریان لە خۆیان نەکرد بەڵام لە دوایەوەی تر وترا تەواو هەڕەشەی بۆ سەر ژیانی مرۆڤەکان نەماوە ئیتر خەڵکی وازیان هێنا لە پاراستنی خۆیان ئەمیش بە هەمان شێوە یعنی خەڵکی کەمتر پارێزگاری لە خۆیانەکەن بەرامبەر بە نەخۆشە پاراسایتیەکان poor nutrition چکە پۆر نوتریشنە بێتە هۆی چێ بێتەوەی کە کەسەکە ئیمیون سیستمی لاواز بکە ئیمیون سیستم لاواز بوو بە ئاسانی تووشی هەر جۆرە نەخۆشیەکە بێ بە تایبەتی نەخۆشە پاراسایتیەکان lack of health infrastructure و هەروەها کەمی یاخود نەبوونی ژێرخانی تەندروستی لە وڵاتەکانە و هەروەها نەبوونی قازانجی دەوڵەت لە خەرجکردنی پارێکی زۆر بۆ تەندروستی گەلەکەی و هەروەها گەندەڵی لە بواری پزیشکی و لە بواری تەندروستیە urbanization نمونە ئەڵین چیڵین rapid urbanization can lead to overcrowded living conditions with inadequate sanitation واتە پاک و خاوێنی شەوکاتە کەمەکاتەوە providing an environment where parasites can spread more easily social conflict and war لەبەرەوەی لە جەنگەکانە ئەسڵن هەر گرنگی نادرێ بە تەندروستی ئەوەی کە گرنگی پێدرێت تەنها ئەوەیە کە لایەنێک براوە بێ movement of non-immune people to regions where they become infected from the resident population واتە بۆ نمونە کەسێک کە ئیمیون سیستمی باشکار ناکات یاخود لاوازە ئەچێ بۆ شوێنێک کە ئەو شوێنە ئینفێکشن تیا بڵاو بۆتەوە و کاتم کەسش بە ئاسانی تووشێ بێ یاخود موڤمنتی infected peopleەکان یعنی کەسەکە خۆی توش بووە ئەچێ بۆ شوێنێک کە کەسەکانی ئەو شوێنە ئیمیون سیستمیان لاوازە ئەو کاتە و کەسانی و شوێنش بە ئاسانی تووشە بن و man-made environmental damage ئەو زیانە ژینگەیانی کە بەهۆی مرۆڤەوە دروست بووە natural disasters و نەبوونی دەرمانی کاریگەر و لەگەڵی شێهەبوونی بەرگری پاراسایتەکان دژی ئەو دەرمانانێکی هەیە و increasing resistance of vectors and intermediate hosts واتە چی؟ واتە ئەو vector و intermediate hostانی کە هەن و پاراسایتیان تایە ئەوانیش بەرگریان پێیان کردو دژی مێروکوژەکان
کە مێروکوژەکان ناتوانن ئەو ڤێکتەرانە لەناوبەرن بۆیە پاراسایتەکەش بە ئاسانی ئەتوانێت گەشەی خۆی ئەنجام بدە. و باسی ئەو سەرچاوە و شێوازانی گواستنەوەی پاراسایتەکەین کە ئەکرێت بێتە هۆی نەخۆشی. Contaminated soil and water بۆ نمونە soil polluted with impregnated eggs may be ingested کەواتە ئەکرێت ئەو سوێڵە کە هێلکەی کۆرپەلەیە خۆتوان بڵین گەرەی پاراسایتەکەی تایە بخورێت و بچێتە لاشەوە یاخود infected larva چی لە سوێڵا بێ و لێرەش کە باسیەکەین چی لە وۆتەرا بێ ئەتوانێت penetrate skin کات و بڕاتە ناو لاشەوە و هەروەها infected forms of parasite present in water may be ingested و ئەو infected فۆرمانی کە لە وۆتەرا هەیە ئەکرێت بە هەمان شێوە بخورێ. Water containing the intermediate host may be swallowed. لێرە خاڵی بی لەگەڵ دیە جیاوازەکەیان ئەوەیە کە لێرە پاراسایتەکە لە ڕێگەی ڤێکتەرێک یاخود ئینتەرمێدیت هۆستێکەوە کە لە ناو ئاوەکە هەیە و ئەخورێ ئەچێتە لاشەوە بەڵام لێرە پاراسایتەکە خۆی فری لیڤینەوە توانێت بڵێن فەکڵتیڤ پاراسایتە کە لە ڕێگەی شوێنە لاوازەکانی جستەی کەسەکەەوە ئەتوانێت دایرێکتلی بچێتە ناو لاشەی ئەو هۆستەوە. خاڵێکی تر فودمان هەیە ingestion of contaminated food or vegetable containing infective stage of parasite وهروها ingestion of raw or undercooked meat harboring infective larva کە ئەگەر بۆ منە گۆشت بە باشی نەکوڵەنرێ یاخود گۆشتی کاڵ بخورێت تەپانەوانش infected larvae زۆری تایە کە ئەبێتە هۆی گواستنەوەی پاراسایتەکە بۆ لاشەی کەسەکە. Insect vectors چییە؟ ئەڵێنە vector is an agent واتە هۆکارێکە خۆتوان بڵین بریکارێکە کە بە زۆری ئەرثروپۆدەکان ئەواتە جومگە پێیەکانە کە ئەبێتە هۆی گواستنەوەی infection from man to man واتە بێتە گواستنەوەی infection لە کەسێکەوە بۆ کەسێکی تر یاخود لە ئەنیمەڵێکەوە بۆ کەسێک نمونە فیمێلی ئەنۆفیلیسمان هەیە کە ئەبێتە هۆی گواستنەوەی مەلاریا. Vectors can be two types. Biological vectors and mechanical vectors. Biological vectors باوتای چی دێ؟ باوتای وەدێ کە ئەم vectора which not only assist in the transfer of parasite but the parasite undergo development and multiplication in their body as well. کەواتە لە biological vectора ئەڵێنە پاراسایتە لە لاشەی ئەم vectorەیە تەنها گواستنەوەی پێ ناکرێت لە هۆستێکەوە بۆ هۆستێکی تر بەڵکو لە ناو ئەم ڤێکتەرەیە ئەتوانێت دیڤلۆپمنت و مڵتیپلیکیشنی خۆی ئەنجام بدە کە ئەمانە پێیانەوترێت true vectors نمونە بۆی مۆسکیتیومان هەیە کە بێتە هۆی مەلاریۆتمان female anopheles و هەروەها mechanical vectorمان هەیە کە ئەم جۆرە ڤێکتەرە ئەمەیان تەنها چی ئەکا تەنها ئەسیستی گواستنەوەی ئەو پاراسایتە ئەکا لە نێوان هۆستەکانە بەڵام ئەسیستی تەواوکردنی لایف سایکڵی پاراسایتەکە نادات. نمونە هاوس فلای کە بێتە هۆی گواستنەوەی ئەمیبیاسس یان لە کەسێکەوە بۆ کەسێکی تر which may be carriers of the parasite or patients واتە ئەکرێ هەڵگری ئەو پاراسایتە بە یاخود نەخۆش بێ بەهۆی پاراسایتەکەەوە بۆ نمونە all anthroponetic infections واتە هەموو ئینفێکشنانی کە بە شێوەیەکی هۆریزۆنتەڵی ئەگوازرێنەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر یاخود vertical transmission of congenital infection کە ئەمان بریتیە لە گواستنەوەی پاراسایتەکە لە دایکەوە بۆ کۆرپەلە. Sexual contact نمونە trichomonas is transmitted by sexual contact frequently Entamoeba also is transmitted by sexual contact among homosexuals. Self-auto-infection finger-to-mouth transmission نمونە pinwormمان هەیە کە ئەمە جۆرێکە لە پاراسایت کە لە کۆلۆنۆڕێکتەما هەیە کاتێکە بوونەوە دەست بە پاک و خایانی ڕناگیرەوە ئەو دەستە بەر ماوسەکەوێت لەو کاتێ بێتە هۆی گواستنەوەی ئەو pinwormە و هەروەها internal reinfectionمان هەیە جاری وا هەیە کەسەکە چاک بۆتەوە لە پاراسایتەکە بەڵام دووبارە تووشی ئەبێتەوە هەر لاشەی خۆی دووبارە تووشی ئەو پاراسایتە بێتەوە بۆیە پێوترێت auto-infection. Pathogenesis and pathology. Host factors مان هەیە بەبزانین host factors چییە؟ Host factors include nutritional status of the host whether malnutrition or undernutrition واتە بریتێ لە ئاستی نوتریشنی هۆستەکە کە ئایا malnutritionە یان undernutritionە چونکە ئەگەر malnutrition بێت و ئەگەر undernutritionیش بێت ئەو کاتە بۆدی ئەو هۆستە لاوازە و لەگەڵیشیە immune systemەکەشی لاوازە و immune response to parasitic infection
ئایا ئەو ئیمیون ریسپۆنسێکە بەرامبەر ئەو پاراسایتە هەیەی هۆستەکە ئایا لاوازە یاخود بەهێزە ئەمیش کاریگەری ئەکاتە سەر نەخۆشیە پاراسایتێکە. Immune status of the host, whether there is immunosuppression or not. واتە ئاستی بەرگری جەستەی هۆستەکە ئایا باشە یاخود خراپە. بۆ نمونە ئێمە هەنێک نەخۆشیمان هەیە وەکو HIV وەکو کە ئیلنسە و هەروەها هەندێک مێدیکیشنمان هەیە کە بێتە هۆی دابەزینی ئاستی بەرگری جەستەی هۆستەکە. The presence or absence of the coexisting diseases. هەنێک جارەگەر بۆ نمونە کەسەکە نەخۆشی تری لەگەڵا بێ و کاتە بەرگری جەستەی ناتوانێت دژی نەخۆشیەکی تر بۆ نمونە دژی پاراسایتێکی تر بتوانێت بجەنگێت. Or other physiological conditions such as pregnancy. یاخود هەنێک کەندیشنی نۆرماڵی جەستەمان هەیە وەکو pregnancy کە pregnancy بێتە هۆی ئەوەی کە alteration immune system ڕووبدا. خاڵی پێنجەم کە لێرایە ئەڵێن the age and level of the immunity at the time of the infection. واتە لە کاتی ئینفێکشنەکەیە ئیجی ئەو ئیمیون سیستەمە چەندێکە واتە ئایا کەسەکە گەنجە یاخود پیرە یاخود مناڵەوە هەروەها لێڤڵی بەرگری جەستەی هۆستەکە. Parasitic factorsەکان چیەگرێتەوە؟ Site and size of the parasite. ئایا ئەو سایتێک کە ئەتاچمنتی کردووە پاراسایتەکە کوایە ئینتەستنە بڵەدا یان لیڤەرە بۆ نمونە یاخود سایزەکەی ئایا گەورەیە یاخود بچووکە تەوان هەتاوەکو گەورەتر بێ ئەو کاتە زیاتر harmful بێ. Number of invading parasite واتە هەتاوەکو ژماری پاراسایتەکان زۆرتر بێ ئەو کاتە سترینی زیاتر واتە جینێتیکی زیاتری پاراسایتەکە چێتە جەستەی هۆستەکە و ئەگەری نەخۆشی زیاترە. Parasite strain پاراسایتمان بەواتەی genetic variation بێ کە ئایا ئەو جینێتیکی پاراسایتە پاثۆجینیکە ئۆر نێن پاثۆجینیکە واتە ئەو پاراسایتی کە چۆتە جەستەی هۆستەکەوە ئایا ئەبێتە هۆی نەخۆشی یاخود نابێتە هۆی نەخۆشی و شتێکی نۆرماڵە و هەروەها growth و development و multiplicationی پاراسایتەکە لە ناو جەستەی مرۆڤە و هەروەها metabolic پرۆدەکتەکانی کە دروستی ئەکا ئەو پاراسایتە بۆ نمونە تۆکسیک دروستەکە بۆ نمونە وەیستێک دروستەکە کە کاریگەری لەسەر جەستەی هۆستەکە هەیە. Pathogenesis, establishment of the parasite in its host is referred to as an infection. واتە چی؟ واتە دامەزراندنی ئەو پاراسایتە لە ناو هۆستەکەیە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی infection. و هەروەها ئاوتکەمەکانی زۆر جیاوازە highly variable. ئەکرێ ئەو infectionە وەکو inapparent بێوەتە وەکو کاریەرێک کەسەکە دەربکەوێ یاخود clinical diseaseەکانی تیا دەربکەوێ و clinical infection produced by parasite may be taken many form acute, subacute, chronic, latent or recurrent. acute واتایەوەی کە پاراسایتەکە زۆر بە خێرایی تووشێ بێ و هەروەها سایم و سیمتۆمەکانی زۆر بە شڕی تیا دەرەکەوێتە سڤێرە. subacute واتە هێواشترە و less intense سایم و سیمتۆمەکانی. chronic واتە long and lasting. latent ئەمەیان واتە hidden, not causing any notable symptoms واتە سیمتۆمەکانی تیا دەرناکەوێ بەڵام تووشی بووە. recurrent ئەمەیان باوەتەی چی دەباتەوەی کە ساین و سیمتۆمەکان گەوسان کەمس. و بەسی کۆمەڵێک میکانیزم ئەکەین کە پاراسایت بەکاری هێنێت بۆ تووشکردنی هۆستەکە واتە بەڕێگەی کۆمەڵێک میکانیزمەوە ئەکە ئەو هۆستە تووشی ئینفەکشن بە یەکێک لەوانە لایتیک نیکرۆسس کە بریتێ لە بڵاوبوونە و تێکشکاندنی خانەکانی خانەخۆکە ئەوش لە ڕێگەی و ئینزایمانێک کە پاراسایتەکە دروستیەکە و ئەکە ئەو خانە نشی ببنەوە و تووشی مردن ببن و هەروەها ترۆما لەلایەن ئەدەڵت وۆرم لاڤا ئەن ئەگ بۆ نمونە کاتێک ئەتاچمنتی هوکوەرمەکان ئەبێت بە جۆژینەڵ میکۆزا کە پارتی دووەمی سمۆڵ ئینتەستنە دامەجی چیەکە دامەجی ڤیلیای سمۆڵ ئینتەستنەکە کە ئەمەش ئەبێتە هۆی بڵیدین لەو شوێنە و ئەبێتە هۆی ترۆما. ئەلەرجیک مانیفستیشن ئەمیش لە ڕێگەی ئەو مێتابۆلیک و ئەو ئەکسکرێتۆری پرۆدەکتانی کە پاراسایتەکە دروستیەکە ئەکرێت ئەو کەسە چۆن بڵی هەستیاری هەبێت بۆ مادانی کە پاراسایتەکە دروستی کردو بەمەش ئەبێتە هۆیەوەی کە immunological and allergic manifestation ڕووبدا بە تایبەتی وتمان لە هۆستە هەستیارەکانەواتە ئەو خانەخوێنەی کە هەستیاریان هەیە بۆ مادانی کە پاراسایتەکە دروستیەکە و clinical illness may be caused by host immune response to parasitic infection. ئەکرێ کۆمەڵێک نەخۆشی تیا دەربکەوێ بەهۆی ئەو وەڵامدانەوە بەرگریانەی کە بۆ پاراسیتیک ئینفەکشنەکە هۆستەکە هەیەی. بۆ نمونە یۆسینۆفیلیک نیمۆنیا کە ئەمە کۆمەڵێک نەخۆشی سیەکانە
کە تایە ئیۆسینۆفیل کە بریتە لە وایت بڵد سێڵەکان لە لەنگە کۆ ئەبێتەوە یاخود لە بڵد ستریمە کۆ ئەبێتەوە ڕێژێکی زۆر لەو ئیۆسینۆفیلیانە ئەبێتە هۆی ئیۆسینۆفیلیک نیمۆنیا و ئەنافیلاکتیک شۆک in certain infection کە ئەمە بریتە لە چی؟ بریتە لە ئەوەی کە کەسەکە تووشی شۆکە بێ کە بە خێرایی بڵد پرشەری دابەزێ و airway narrow blocking breath. Signs and symptoms include rapid weak pulse, skin rash, nausea and vomiting. وأكريت physical obstruction ڕووبدات کە بۆ نمونە کۆمەڵەیەکی زۆر لە ڕاوند وۆرمەکان لە ئینتەستنە ئەکرێت ببێتە هۆی داخرانی ئەو ئینتەستنە لە ڕێگەی کۆبوونەوەی کۆمەڵێکی زۆر لەو ڕاوند وۆرمانە بەمەش ئەو کاتە ئینتەستن ناتوانێت کاری خۆی بەباشی ئەنجام بدە. Inflammatory reaction. Many parasites induce inflammatory reaction واتە ئەبێتە هۆی هاندانی وەڵامدانەوە هەوکردنەکان in the host leading to the formation of various pathological lesion واتە کۆمەڵێک pathological lesion دروستەکە واتە کۆمەڵێک damage دروستەکە لەو کەسەیە لەو هۆستەیە و ئەکرێت inflammatory changeەکان ڕووبدات و هەروەها fibrosis ڕووبدا کە بریتە لە سکارین. Neoplasia هەنێک لە پاراسایتەکان ئەکرێت ببنە هۆی چی؟ ببنە هۆی مەلیگنانسی کە بریتە لە جۆرێک لە تیومەر و لە کانسەر. Immunoevasion of parasite. Many parasites survive and proliferate in immunologically competent host by of mechanisms. واتە ئەم پاراسایتانە لە ڕێگەی کۆمەڵێک میکانیزمەوە ئەتوانن لە بەرگری خانەخوێکە ڕزگاریان بێت و هەروها بڵاو ببنەوە ناو جەستەی خانەخوێکە. یەکێک لەوانە intracellular location ئەم پاراسایتە ئەچێتە ناو خانەخوێکەوە بەمەش immune system ناتوانێت بیدۆزێتەوە و هێرشی بکاتە سەر. ئەنتیجێنیک شەدین بەواتایەوە دێکە ئەو ئەنتیجینایە خود ئەو پرۆتینێکە لەسەر سەرفەیسی پاراسایتەکە هەیە کەوتینگی بۆ ئەکرێ واتە بەرگێکی بۆ دروستەکرێ بەمەش immune system ناتوانێت بیناسێتەوە. ئەنتیجێنیک variation ئەمەش بریتە لە گۆڕینی بەردەوامی ئەو ئەنتیجین و پرۆتینانی کە لەسەر سەرفەیسی پاراسایتەکە هەیە. ئەنتیجێنیک mimicry ئەمەیان بریتە لە چی؟ بریتە لەوەی کە پاراسایتەکە لاسایی یاخود چۆن بڵێ پرۆتینێک هاوشێوەی ئەو پرۆتینە دروستەکە کە لەسەر سەرفەیسی خانەخوێکە هەیە یاخود لەسەر سەرفەیسی ئەو خانەیە هەیە کە تووشی بووە بەمەش immune system ناتوانێت بیناسێتەوە و ئەو کاتە immune system هیچ هێرشێک ناکاتە سەری و ئەزانێت کە ئەمە خانەیەکی خۆیەتی. Modification of host immune response واتە لاوازکردنی immune system کە پاراسایت دێچی ئەکا ئەڵتریشنی immune systemi خانەخوێکە ئەکا وای لێکە کە کەمتر کاریگەر بێ. They might suppress certain immune functions or cause the immune system to overreact in a way that actually helps the parasite survive. This manipulation helps the parasite stay in the host for a long time. لە کۆتایی لێکچەرەکەیە بۆمان دەرکەوت کە پاراسایت ئەکرێ بە دوو بەشەوە بە زۆری پرۆتۆزوا کە لە شانشینی پێشەنگیەکان و تاکخانەیە و هەڵمەنثەکان کە لە شانشینی گیانەورانە و فرەخانەیە. هەرێک لەم پرۆتۆزوا فامیلی خۆی هەیە بۆ نمونە ئەمیبا، فلاجێلا، سپۆرۆزوا و سیلاتسمان هەیە. هەرێک لەمانەش جینێسی خۆی هەیە کە ئەمیبا، ئینتامیبا و نیگلێریایە، فلاجێلا، جێردیا و ترایکۆمۆنەسی هەیە، سپۆرۆزوا، پلازمۆدیۆم و بابێسیا و تۆکزۆپلازمای هەیە و سیلیاتس باڵانتیدیەمی هەیە. هەرێک لەمانە ئەکرێ سپیشیزی خۆیان هەبێ بۆ نمونە ئینتامیبا ستۆلیتیکا، جێردیا لامبلیا و پلازمۆدیۆم ڤایڤاکس. هەڵمەنثەکانیش بە هەمان شێوە فامیلی خۆیان هەیە وەکو نیماتۆدس، سیستۆدس و تریماتۆدس. ئەمیش جینێسی خۆی هەیە کە نیماتۆدس ئەسکاریس و ئەنکیلۆستۆما ئەگرێتەوە، سیستۆدس تاینیا و ئیکینۆکۆکەس ئەگرێتەوە و تریماتۆدس ئەمەیان فەشیۆلا و سکیستۆسۆما ئەگرێتەوە. من لێرە گەشتم بە کۆتایی ئەم لێکچەرە، هیوادارم بە جوانی تێگەشت بن.